مسلمانانی خۆشەویست بەویستی خوای پەروەردگار سوبحانه و تعالی بەردەوامە بم لەو بابەتەی کە هەفتەی ڕابردوو باسم کرد. ئەمڕۆ باسی بەشێکی زۆر گرنگەکەین کە لە ژیانی ئینسانەکانە ڕەنگەداتەوە. ئیمامی شاتیبی هەروەک لەسەر ئەو وتارەی تر إمام شاطبي رحمة خوای لێبێت أفرمي اتفقت الأمة بل سائر الملل أن الشريعة وضعت للمحافظة على هذه الضروريات الخمس وهي الدين والنفس والمال والعقل والنسل. إسلام بۆ پاراستنی ئەم پێنجتە دروست بووە و هاتووە. حقیقەت ئینسانی مسلمان ئەبێ بزانێ کە ئاین، نەفس، ماڵ، عقل و نەسل و وەچەی خەڵکی کە زۆر زۆر گرنگە. داواکەم لە خوای گەورە لێمان خۆش بێ. بەڕاستی هەنێ تەسەڕوفات لە مزگەوت ئاکرێ شایستەی گریانە، بەڵام لەبەرەوەی دڵمان ڕقا بێت تۆزێ پێ بکەنین. مناڵەکان قسە مەکەن، قسە مەکە کاکە، قسە مەکە. دەستمان بەسەر گەورەکانە نانڕۆخۆ بە ئێوە ئەوێرین.